ئامادەبووانی بەڕێز، میوانە بەڕێزەکان، هەڤاڵانی تێکۆشەری یەکێتی نیشتیمانی کوردستان و هاوڕێیانی تێکۆشەری بزوتنەوەی گۆڕان، خوشک و برایانی بەڕێز، ئەندام و لایەنگرانی لایەنە سیاسیەکان، هاونیشتیمانیانی بەڕێز، ئەم کاتەتان باش. پێشەکی بە پێویستی ئەزانم لێرەوە سڵاو لە گیانی شەهیدە نمرەکانی پێشمەرگە بکەم، سپاس و ستایشی پێشمەرگە قارەمانەکانی کوردستان بکەم کە بەو پەڕی لە خۆبڕانەوە گەلی کوردستانیان لە مەترسی گەورە پاراست و ئەیانپارێزن. سپاسی دانیشتوانی هەرێمی کوردستان بکەم کە بە سنگێکی فراوانەوە پێشوازییان لە ئاوارەکانی سەرانسەری عێراق کردووە. سوپاسی وەفدی هەردوولا بکەم کە بە ئەقڵێکی کراوەوە درێژەیان بە گفتوگۆکانیان دا تا گەیشتن بەم رێکەوتنە و سوپاسی سەرکردایەتی هەردوولا بکەم کە بە گیانی هەستکردن بە بەرپرسیارێتی نیشتیمانییەوە لە هەلومەرجێکی سەخت و ئاڵۆزا کە هەرێمی کوردستان و عێراقی تێکەوتووە پەسندیان کرد. هەرێمی کوردستان ڕووبەڕووی کۆمەڵێ ئاڵنگاری جددی بۆتەوە، لەوانە ئاڵنگاری ئابووری، ئاڵنگاری سیاسی، ئاڵنگاری جەنگی، ئەم رێکەوتنە وەڵامدانەوەیەکە بۆ ئەو ئاڵنگاریانە. ئەم رێکەوتنە پێداگرتنە لەسەر چەسپاندنی کۆمەڵێ سەرەتای گشتی بۆ بەجێهێنانی ئەرکە نیشتیمانی و نەتەوەییەکان. بۆ خۆشکردنی گوزەران و بۆ فراوانکردنی پانتایی ئازادی سیاسی هاووڵاتیانی کوردستان، بۆ دابینکردنی دادی کۆمەڵایەتی لە ناو چین و توێژەکانی کۆمەڵگادا، بۆ ڕۆشنییە لە داهاتی هەرێم بە تایبەتی داهاتی نەوت و گاز و جۆری سەرفکردنی، بۆ ڕۆشنییە لە پەیوەندییەکانی هەرێم و حکومەتی عێراق و دەوڵەتانی دنیادا. بۆ دابینکردنی هاوبەشی ڕاستەقینەیە لە بڕیاری سیاسی و هەموو ئەو بڕیارانەی پەیوەندیان بە چارەنووسی گەلەکەمانەوە هەیە، بۆ ئەنجامدانی چاکسازییە لە سیستەمی سیاسی، سیستەمی ئابووری، سیستەمی پێشمەرگایەتی، سیستەمی ئاسایش، سیستەمی کارگێڕی، سیستەمی پەروەردە. بەم بۆنەیەوە هەموو داو و دەزگا پەیوەندیدارەکانی یەکێتی نیشتیمانی و بزووتنەوەی گۆڕان ڕائەسپێردرێن بۆ ڕوونکردنەوەی هەر یەکێ لەو پرسانە و جێبەجێکردنیان بە هاوکاریی شارەزایان پاشکۆ و پرۆتۆکۆلی پێویستی بۆ ئامادە بکەن. ئەم رێکخستنە، ئەم رێکەوتنە بۆ یەکخستنی ماڵی کوردە، بۆ کۆکردنەوەی هەموو لایەکە لەسەر بنچینەی رێککەوتن لەسەر دیاریکردنی ئاسایشی نیشتیمانی و ئاسایشی نەتەوەیی. لەسەر دیاریکردنی بەرژەوەندی نیشتیمانی و نەتەوەیی، بۆ یەکخستنی خەباتی گەلی کوردستانە لەسەر دانانی رێوشوێنی بەجێهێنانی ئامانجی نەتەوەیی کورد لە دیاریکردنی مافی سەربەخۆیی و پێکهێنانی دەوڵەت. ئامرازەکانی جێبەجێکردنی ئەم رێکەوتنە تەنیا و تەنیا رێگەی کاری پەرلەمانییە، رێگەی خەباتی مەدەنییە، رێگەی یەکتر قبوڵکردن و گفتوگۆی هێمن و دانوسەندنی شارستانییە. لە کۆتاییدا ئەمەوێ بڵێم ناوەرۆکی رێککەوتنەکە هەمووی بابەتی گرنگ و بایەخدارن، جێگەی رەزامەندی زۆرایەتی لایەنگرەکانی هەردوولا و خەڵکی کوردستانن، بەڵام لە هەمان کاتدا ئەمەوێ بە بیری هەردوولای بهێنمەوە عیبرەت لە نووسینا نییە، بەڵکو عیبرەت لە جێبەجێکردنایە. ئیتر خۆشیتان.